سڵاوتان لێبێ، ئێوارەتان باش، ئێوارەی سەرەتای هەفتەتان باش. خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە دەرفەتمان هەیە لە کۆتایی هەفتە و لە سەرەتای هەفتە و ناوەڕاستی هەفتەیە بین بە خزمەت و دیداری ئێوەی ئازیز و شیرین. بۆم ئێوارەیەش لەگەڵ هاوکاری ئازیزم بەیەکەوە ئەگەر نەتوانین لە خنکان ڕزگارتان کەین، بەیەکەوە ئاوتان لەگەڵا دابەشەکەین. ڕێبین گیان سڵاو لێ بێ. سڵاو لێ بێ شیرین، ئێوارەت باش. ئێوارەی ئێوەش باش ئازیزان و خۆشەویستان. دڵخۆشین لە بەرنامەکی تری ڕۆژین لەگەڵ ئەوی خۆشەویستا بەردەوام ببین. هەمیشە هیوای باشی و دڵخۆشی ئەخوازین. هەمیشە ئەڵێین کە خولەکەکانی تەمەن گرینگن، بەڵام هیچ شتێک لەوە جوانتر نییە کە ڕۆژەکەمان بە هیوایەکی نوێ و بە بزەیەکی نوێ دەست پێ بکەین. لەگەڵ هەر هەڵاتنی تیشکی خۆرێکە دەرفەتێکی ترە بۆ ژیانکردن، دەرگایەکی ترە بۆ خۆشەویستییەکی نوێ، بۆ ژیانێکی نوێ. هەمیشە ئەو شتانەی کە لە ئێستایا هەمانن گرینگن، نەک ئەو شتانەی کە دوێنێ و پێرێ و ساڵێک و دوو ساڵ بەر لە ئێستا هەمان بووە. بۆیە بە هیواین کە هەمیشە چاومان لە ئێستا بێ و چاومان لە بەیانی بێ. بەڕاستی ئیتر بەرنامەی ڕۆژنی ئەمڕۆکەش باسی کۆمەڵێک پرس و بابەتی گرینگەکەین. بۆ ئەمڕۆ باسی بابەتێک کەین کە بەڕاستی هەستەکەم کە پەیوەستە بە ژیانی ڕۆژانەی هەر یەکێکمانەوە. هەمیشە ئەڵێین کە تەندروستی، تەندروستیەکی باش واتە ژیانێکی باش، واتە هەنگاونان بەرەو بەدیهێنانی خواست و خولیا و حەز و ئامانج و خەونەکانمان. تۆ ئەگەر تەندروستیەکی باشت نەبێ ناتوانی دەست بۆ هیچ یەکێک لەو بابەتانە بەرین. جا شیرین ئەمڕۆ باسی چی ئەکەین؟ هەر ئەوی کە وتت لەم چرکە ساتەی ئێستا ئەگەر بژین هەر بەڕاستی هەندێک چرکە سات هەیە ئەگەر ئێستا هەندێک شت ئەنجام نەین ڕەنگە بێتە هۆی کارەساتێکی گەورە یان لەدەستدانی کەسانێکی ئازیز و دڵسۆزمان. جا بۆیە ئەم ئێوارەیە لە سۆنگەی خەمخۆریمان و بڵاوکردنەوەی کۆمەڵە زانیاری گرنگ و پێویست بە ماڵی هەرێکێکمانەوە هەر کەسێکمانەوە کە پێم وایە زیاتر ئەرکێکی ئەخلاقیە کە هەموومان فێری کۆمەڵێک زانیاری بین سەبارەت بە فریاگوزاری سەرەتایی. ئیتر ژیانە کۆمەڵە ڕووداوی تیا ڕووەدا، خنکانێکە، سووتانێکە، لە قوڕگ پەڕینێکە، لووت لە خوێن هێنانێکە. ڕێبین خۆ بێ لەگەڵ ئەمانەیە مامەڵە بکەین، نەک دانیشین و شپرزە بین و نەزانین چی بکەین. بەڕاستی کۆمەڵە چرکەساتەیە، چرکەساتی ڕزگارکردنی کەسێکە یاخود لێ گەڕی هەتاوەکو لە دەستیەتی. جا لەگەڵ ئەو حاڵەتانە ئێمەی شەرقی فێر بووین زیاتر بشڵەژین، شیوەن کەین، هاوار کەین، نەزانین چی بکەین، لەبری ئەوە ئارام ئارام بەو زانیارانەی کە هەمانە دەتوانین مامەڵە لەگەڵ دۆخەکەدا بکەین هەتاوەکو تیمی فریاگوزاری یەت یاخود هەتاوەکو ئەگەینە نەخۆشخانە و حاڵەتەکە بۆی بەرەو پێش ئەچێت. ئینجا بێگومان بۆ تاوتوێکردنی ئەو زانیارانە و شیکردنەوەی کۆمەڵە پرسیاری گرنگ پەیوەست بە ماڵی هەرێکێکمان ئەگەر ڕووداوێک ڕوویدا چی بکەین، پێویستمان بە پسپۆڕێکی شارەزا و لێهاتووە بێت لەو بارە وەڵاممان باتەوە. بە خۆشحاڵیەوە ئەم ئێوارەیە دکتۆر نەبیل کاکەیی کە پسپۆڕە لە تەندروستی کۆمەڵ ئەو خوێندکاری دکتۆراشە بە خۆشحاڵیەوە ئەم ئێوارەی لەگەڵ بەش کردوین کاتی بەنرخی خۆی پێداوین بۆ ئەوەی ژیانی ئێمە و ئێوەش ڕزگار کرد و ئاسانتر کات. دکتۆر سڵاو لێبێ. سڵاو لە ئێوەش شیرین خان و کاک ڕێبین، زۆر زۆر سپاس. ئێوارەی ئێوەیش باش بێ. بەخێر بێی. سپاست دەکەم بەڕێز کاک ڕێبین. دکتۆر ئەمڕۆ ئێمە باسی زانستێک ئەکەین کە بەڕاستی وەکو هەر بەشێکی تر پزیشکان دەبێت بۆی بخوێنن، ئەوش فریاگوزاری سەرەتاییە. یعنی ئەم بابەتە هیچی کەمتر نییە لە چۆن ئەڵێ لە پسپۆڕیەکی بواری شکان و ئەو بابەتە. بۆچی فریاگوزاری سەرەتایی گرینگە؟ ئێمە فریاگوزاری سەرەتایی و بە گشتیش هەر چارەسەرکردنی کەسەکان کەوا تووشی کێشە ئەبن یەک ئامانجێکت هەیە. ئامانجەکەت ئەوەیە کەسەکە نەمرێت. واتە تۆ ئەو موئەسەسەیە کە وەزارەتێکی تەندروستیە ئیشە کات و لەگەل ئەو خەڵکەیە و ئەو عیلمە و ئەو پارە سەرفەکرێ ئەو مرۆڤە فریاکەوتنی بەرکەوێت و چاک بێت. فریاگوزاری سەرەتایی ئەبێ هەر کەسێک هەر تاکێک لەناو کۆمەڵگا بیزانێت. ئەوە ئەوە نییە بڵێی ئەبێ شەهادەی هەبێت، بڕوانامەی هەبێت یان خوێنەوار بێت بیزانێت، نەخێر. مامەڵەکردن وەکو شیرین خان سەرەتا باسی کرد ڕۆژانە ڕووداو ڕووئەدا. باشە من چۆن لەگەل ئەو ڕووداوە بە زووترین کات مامەڵەی لەگەلا بکەم کەوا نەبێتە هۆی کێشەکە گەورە بێتەوە یان مردن؟ چونکە هەندێک کێشە هەیە ناگاتە مردن بەس بەڵام گەورە ئەبێتەوە دوای چارەسەری زەحمەتە، یان هەندێک جار هەیە ئەگاتە هۆی مردن. بۆ نموونە دڵ ڕاوەستان جەڵتە بێ مەسەلەن هەر هۆکار چی بێت دڵی ڕاوەستێ. بەس باسی ئەوەت کرد دەبێ فریاگوزاری سەرەتای هەموومان بیزانین. ئەگەر بەشێکی ئەمە فریاگوزاری سەرەتایی چەند پێک ناتوە لە چەند بەشێک بۆ نە چەند بەشێکی بۆ پزیشکان و ئەوانەی کە لە بواری پزیشکی کارەکەن، بەشێکی تری بۆ هاوڵاتی ئاساییە. ئەم جیاوازیەک نییە لە نێوانیان یاخود دەبێ هەر هەمومان بیزانین؟ ئەبێ هەمومان بیزانین. سێ مستەوا هەیە. با بڵێین لە دەرەوەی نەخۆشخانە حاڵەتێکە بینی تۆ هیچت پێ نییە زانستەکەت ئەو شتەی وا لێ زانی فێر کراوی و هەر دەست هەیە چۆن مامەڵە لەسەر شەقام لە ماڵە ڕووەدا خوانەخواستە ئەلێرایە هیچ نییە نە ئیسعافت هەیە نە کەسێک هەیە خۆت و دەست و علمەک هەیە چۆن مامەڵەی لەگەڵ ئەکەی ئەگە گەشتە نەخۆشخانە یان لە نەخۆشان ڕوویدا کەسێک هاتووە نەخۆشیەکی بەسیتی هەیە یان لە پڕێکە خۆی چاک بوو لە پڕێکە لەوێ کەوت ئەو پێڵەن advance advance ە جیهازی بەکاردێنێ کەسەکان وا زیاتر زیاتر خوێندویانە و پسپۆرترن دەرمان بەکاردێنن و جیهازی DC بەکاردێنن و کاتە ئەوەی ئەمڕۆ ئێمە باسێکەین لە ماڵ و بۆ خۆمان و بۆ لەسەر شەقام. بەتەکید ئەمەش زۆر زۆر گرنگە ئەمانە یعنی ئەبێ هەموو تاکێکی کۆمەڵگا بیزانێ هەندە دەوڵەت کردێتی بەرنامە بەرنامێکی نیشتیمانی ئەمێش بەرنامەی وامان دروست کردو ئینشاڵڵا لە کاتێ ئیش لێکەین. زۆر باشە باشە دکتۆر لە کاتی حاڵەتی ڕوودانێکدا ئەگەر دوو کەیسمانە بێت کەیسێک فریاگوزاری سەتایی بۆ کردبێت کرابێت ئەجا گەنرابێتە نەخۆشخانە کەیسێک بۆی نەکرابێ ئەگەر ڕزگاربوونی ئەوەی کە فریاگوزاری سەتایی بۆ کردووە ئاسانتر و نزیکترە. ئێمە بۆ مەسەلەن دوو حاڵەت و سێ حاڵەت شتێکمان پێ هەیە ئەوە حەز ناکەم بڕۆین ناوە لە بابەتی تاکە اعتیادەکانی ناو کۆمەڵگا دەرەچێ ڕات ناو بابەتی ئەوەی کە بۆ ستافەوانەیە مەسەلەن بۆ نمونە تۆ ڕچیتە شوێنێک لە دەرەوە خوا نەخواستە من خۆم توشمان بووە سارە وەرگەڕاوە یەکێکیان هاتوو هەوارێتی قاچی شکاوە خوێن بەربوویکیان وەستاوە و ئاسایویکیان بوراوەتەوە بۆ کامیان ئەڕۆی تۆ؟ ئەوە پێڵێن triage سیستمی triage چۆن بە گوێرەی گرنگیەکەی بۆ کامیان ئەڕۆی؟ ئەوەی وا بوراوەتەوە لەوەیە دەقێکە و مردووە چوار دەقەی ماوە ئەوەی وا خوێن بەربوون هەیە کێشە نییە تا نیو سەعات ئەوەستێ ئەوەی وای دەسیوانی شکاوە هاوارەکە تا دوو سەعات ئەوەستێ time ی هەیە چوار حاڵەتن شین سەوز زەرد سوور ئەوانەن ئەبێ ئەویش ئەوەی وا فێر ئەبێت ئەبێتە مسعف ئەبێتە فریاگوزار ئەبێ ئەویش بزانێ بەس بەڵام ئێمە چیەکەین ئەمانەوێ بە بچووکترین هەنگاو بچووترین معلومات چۆن بزانین نەچەڵەژی بڕیار بدەی بڕیار زۆر زۆر گرنگە لەم حاڵەتانە زۆر کەس والی هاتووە برادەر هەبووە کەسی مردووە ئەڵێ ئەڵێ وەڵڵاهی کردمە ناو سیارەکە و نەگەشتە نەخۆشخانە وتم کە دڵی بۆستا پێنج دەقە بەسەرەوە ناگەڕێتەوە جا ئێمە احسایەمان هەیە احسایەکی ژمارەمان هەیە ئەڵێ کە دوو دەقەی یەکەم کەسێ دڵی وەستا ئیتر دڵ وەستان بۆ دڵ ئەوەستە یان ئەوەیە جەڵتەیەکە بێت یان ئەوەیە شتێک درا بەسەری یان ئەوەیە دوو کەڵێک بوو یان ئیتر حادسەیەک نازانین حادسەکە هەرچی بێت گرنگ ئەوەیە گەشت ئەوەی 100% وەشی نەما 100% نەک ئەجولێتەوە 100% هەڵێسێنی یەک جا جولەی نییە دڵی فەحسەکەی نییە هەناسەی نییە ئەم سێ حاڵەتە ڕوویدا واتە کەسەکە بەرو مردن ئەڕوا یان دەقەیەک مردو یان دووان یان سیان یان چوار تا پێنج دەقە لەوەیە بگەڕێتەوە بەس بەڵام ئەڵێ ئەگەر لە دوو دەقەی یەکەما بوو چانسی گەڕانەوەی بۆ ژیان لە 181 زیاد دەکا ئەگەر دوای دوو دەقەکە بوو ئەڵێ لە سەتیانە عینەکە بکە من طبعا. فەرموو دکتۆر. دەش ئەگەر من لە دوو خولەکی یەکەم مردبووم لێم نەگەڕی. ئەوە باجی خوێندنە تەواوکردنی خوێندنە لە سەد کەسا کە گەشتە پێی ئەگەر دوای دوو دەقەکەیش بێ کاک ڕێبین 30% ئەگەڕێتەوە 100 کەس تا دوای دوو دەقەکەیش تووشی دڵوەستان بوون سی کەسیان ئەگەڕێنەوە بۆ ژیان ئەو سی کەسە تو ئەیان بەی بۆ کوێ؟ تو فریاگوزاری سەرتایت کرد هێناتەوە بۆ ژیان لە جادەکە شەقام بردەوە بۆ نەخۆشخانە 22%یان ئەگەنە نەخۆشخانە لە هێشتان نەگەن نەخۆشخانە لەو سەد لەو 22 کەسە لەو 100 کەسە 22 کەسەکەی لە نەخۆشخانە چارەسەر وەرناگرن نۆیان یان بۆ دەیان دەرەچن یان ئەویش لێیان لەوەی بمرێ واتا تو ئەگەر 100 کەس لە ژیانتە 100 کەست CPR ێکی مەزبوط بۆی کرد دە کەس نەجات داوە جا زۆر زۆر گرنگە ئەوەیە خەڵکەکە ئێمە سیستمی ئیسعاف لەم وڵاتەیە باشە خۆم لە تەندروستی کەرکووکم ئەگات ئەگات ئەو شوێنە بەس بەڵام سیستمی ڕێگاوبانمان هی ئەوە نییە مەجال ئەوە نادات شەڕی دەقە و سانیە بکەی کەسەکە پێنج دەقەی هەیە ناتوانین بیکەیت ناو ساری بگەینتە نەخۆشخانە بڕوات من لە وڵاتی بەریتانیا بووم بۆ هەر بۆم بابەتە چوومە سیستمی ئیسعافەکەیان سیستمی ئیسعافەکە قاعێکی ئاوا گەورەیە هەمووی کۆمپیوتەر کچەکان لەسەر جیهازن 111 هەیە و 911 هەیە شتێکی ئاوهایە باریدە و هینیان پێڵێن سارد و گەرمیان پێڵێن ئەگە خۆی قسە بکات و ئەوانە بێت تعلیماتی پێ بدەن چۆن خۆی ئینقاز کات ئەگەر حاڵتەکە زۆر خەتەر بێت تەحویلی ئەکەن وتم بە چەندێک ئێوە ئەگەن ئەگەر لای نەخۆش وتی سیستمی ئێمە ئەوەیە ئەبێ خلال دە دەقە لە ماڵی بن ئیسعافەکە و هێنابێتی. ئەوە بۆ وان خێران و ڕێگەیان پێدەن ئێمە بە دە دەقە توانین نەخۆش بگەینێتە نەخۆشخانە. ڕاستە. باشە دکتۆر ئەو شتانەی کە باست کرد کە لە ماوەی دوو خولەکە ئەوها گرنگە کە ئێمە بتوانین CPR مەبەستمان چییە؟ CPR ئەو حاڵەتەیە کە کەسێک لەوەش خۆی چێتەوە بە هەردوو دەستت بەو شێوەیە ئاوا لەسەر سینگێدەی و ئەو بابەتانێ دواتر دکتۆر بە جوانی باسێکە. ئێستا بۆ منە دوو مناڵ دوو دایک و باوکێکی لە ماڵەوەیە دوو خوشک و برا سێری ئێماکەن خوانەخواستە لە ماڵەوە باوکی یان دایکی تووشی حاڵەتێکی وا بوو لە ناکاو کەوت هەستەکا کە بۆ نمونە هەناسەی نایە هەستەکا کە بە تەواوی لە هۆش خۆی چووە ئەمە لە ماڵەوە سەرەتا چی بکە؟ کەسەکە پرسیارەکە زۆر زۆر جوانە تۆ هەر کارمەندی تەندروستی وازان لە تەندروستی ئەزانی جوان هێنات کەسەکە بینیت یان بینیان کەسێکیان لە ماڵە بورایەوە بوراو بورایەوە totally بە گشتی بورایەوە ئەوێ هەڵسێنێ هەڵناسێک نەک ئەوەیە چاوی ئەبرسکێت و ئەجولێتەوە نەختێک ئەوەیشە قەینا گەر یەک جا جولەیەکی بەسیت هەیە بەس ئەبێ تەئکیدی چی بکەی دێیت دڵی بە سێ پەنجە ئێرەی بزان دڵ لێدایان یەکەم یەکەم جار دڵی خۆی بینە سەر ئەوەی کە step by step بێت یەکەم شتیان ئەبێ چی بکەی ABCD بەکاردێنی من نامێ مستەڵەحاتی وشەی ئینگلیزی بەکار یەکەم جار دەبێت دڵنیا بێتەوە لەوەی ئەبێ بزانم هۆشی هەیە یان هۆشی یان هۆشی ئەگەر نییە. یەک جا هۆشی نەبوو دێین هەناس دەمی ئەکەینەوە گوێ ئەگرین سەیر ئەکەین سەیری سنگی ئەکەین و دەستی لێرە دانین بۆ گوێ ئەگرین و بە سێ هەستی خۆمان بەکار دێین لەوەیە دەنگی ژاوە ژاوانە بێ گوێ نەگری چی ئەکەی دەستت بەکار دێن لەوەیە سنگی بجولێتەوە دەست بە دەست هەستی پێی پێکەی و لە هەمان کاتە سەیری سنگی ئەکەی سێ هەست بەکار دێین تا بەس بزانی هەناسە هەیە یان نا. چونکە مەگەر لە جادە بم دەنگی سەیارەوان نایە لە گوێ بگرم. okay دکتۆر ئەمە یەکەم ئەوە هەناس تەبعەن ئەم شتانە بە خێرایی ئەکرێ ها بالضبط دەبێ زۆر زۆر بە خێرایی بێ ئێستا دێنە سەری ئەمە یەکەم جا هەناسەدان. هەناسەدانەکە چۆنە کە هاتیتە سەر کەسەکە ئەبێ یەکسەر بدەیتە سەر شانیا با بە عەلمیانە باسی کەین هەر بینیت یەکێک کەوتووە کەسی خۆتە خوانەخواستە یەکێ لە جادە کەوتووە یەکسەر ئەبێ بدەیتە بان شانی بە قوتی گەورە ئەمە بۆ گەورە باسەکەم. بخەیت بدەیت بان شانی بە قوتی لێی دەی هەستە هەستە ناجولێتەوە ئەمە دوو سێ سانیەیە ئمە شەڕ لەگەل کات ئەکەین یەکسەر دێم و بچی سەیری دەم یەکەم نەکا شتێکی قوت دابێ زمانی قوت دابێ سەیری ئەکەم بەس بۆ ئەوەی تەئکید بووم یەکسەر گوێ ئەگرم گوێگرتنەکە چەنێکە بێ لە حەوت سانی کەمتر نەبێت لە دە سانی زیاتر نەبێت باشە گوێ ئەگرم look listen feel سەیر سنگی یەکەم هەستەکەم گوێ ئەگرم باشە حەوت سانیە پێنج بۆ نەبێ نابێ خۆی پێنج هەندێ مەسادر ئەڵێ حەوت کەمتر نابێ هەندێ ئەڵێ پێنج سانی نەبێ تۆ حەوت سانی گوێ بگرە باشە هەناسە نییە ئەوە تەئکید بووم بوراوەتەوە تەواو هەناسەیش نییە هەستم بە مەترسی کرد یەکسەر لوتی ئەگرم نەختێ سەری نە بە قوتی لەوەی کەسە کەوتبێ ئەمانە بریندار بێ ئاگادارم سەری ئەگەڕێنمەوە لوتی قەپاتەکەم دوو هەناسی پێدەم بۆ ڕێڕەوی بکرێتەوە یەکسەر پێنج سانیە بۆ حەوت سانیە دەسەکەمە ئێرەی ئەم سێ پەنجەتە بەلایەکە نابێ هەردوو لا. تەنەفوسی سناعی بۆ کەی. دوو هەناسی پێ دەی تۆ ڕایەخەی باشە کەسەکە دوو هەناسی پێ ئەدەی یەکسەر دێی بۆ دڵ کەسەکە دڵشی لێ نادا باشە من هاتم هۆشی نەبوو بە دوو سانی لێم دا دوو سێ سانیە هاتم حەوت سانیە دەمیم کردەوە هەناسە نەبوو دوو هەناسە پێدا دا ڕێ ڕێ بکرێتەوە هاتم ئەوجا حەوت سانیە دڵشی لێ نادا واتا چی کەسەکە مردووە هۆش نییە دڵ نییە هەناسە نییە با بێین باسی کەین گوێت لێی ئێ عەفوەن هاتی و دوو سێ پێنج شەش سانیە و حەوت سانیەیش گوێت گرت ئەوە دە سانیەت چوو دوو سانیە هەناسەت پێ دا دوانزە سانیە حەوت سانیە ئەمەیشە هەمووی هەمووی 20 سانیەی کرد جارێ نیو دەقە ڕۆشتە ژیانیە یەکسەر من بڕیارەدەم لەورە ئەم کەسە مرد تەواو سێ شتی گرنگ نییە هۆشی نییە هەناسە نییە دڵ نییە یەکسەر بڕیارە دەی چیەکەی جلی ئەکەیتەوە ئەبێ جلەکەی لابەی نوک مەمکەکانی خەتێک بە چاو دروستەکەی خەت بە چاو. یەکسەر ئەم دەسەت ئەخەیت سەر ئەو دەسەت ئاوها پەنجەکان ڕایەکێشی ئەم بن دەسەت ئەمێم ناوێت من spring ەکە نابێت ئەمێم ئەوێت باشە ئەمان قورناسکت ئەمانەتە مەفسەڵەکان بەرزتر کەی بۆی ببینن ئێ باشە من خۆم نەبینەوەی سەر okay okay. حەزەکەی سەیر ئێمە کە دکتۆر جان تۆ. ئەمەیان ئاوها ڕایەکێشی ئەمێت دەرەچێ باشە بۆ ئەمێم ئەوێت ئینجا کە مفسڵەکانت joint ەکان ڕاست دەگری ئاوها ناکەی باشە لەسەر عەرزە بێت کەسەکە ئەکید نەماڵ لەسەر جادەیە لەسەر عەرز ڕات کێشاوە کەسەکە سێنگی ئەبینی خەتێ بە چاوەکەی داناشی قەڵەمەوانە شەڕەکەی لەگەل کاتە تو بڕیار یەکسەر قەمیسەکەی داکەنی و خەتەکە دروست کردە و بە چاو ئاوها ئەکەیت و ئێرەت لەبین ئەو خەتە ئەلەسەر ئێرە سی جار زەختەکەی باشە سی جار زەخت بەس چۆن بەدەست نە ئاوها گیانت قورسایی گیان بەکار بێنە ئاوهاتەکرد زۆر ماندوو ئەبی قورسایی نابێت پێنج ئینچ ئەڕۆیتە ژوورەوە قایم پاڵنە مەترسە ئەمە گەورەیە. 30 جار زەخت قایم ئەگەڕێیتەوە سەری بەیت دواوە دوو هەناسە ئەدەی 30 جاریکە دوو هەناسە 30 جاریکە ئەمە پێنج جار ئەبێت و دووبارەی کەیتەوە لەلایەن کەمەوە ستاندەرد ئەڵێ پێنج جار بەس تو زیاتر ڕۆی نابێت چوار جار بێت قەزم چیە چوار جار یان سی جار پێنج جار دوو هەناسە و سی زەختە ئەمە پێڵێن cycle ێک دوو هەناسە سی pressure هەر cycle ێکە پێنج جار ئەمە ئەمە لای کەمەوە بێ بیکەی وەکو لەسەرتا بەس بەڵام زیاتر بڕۆ ئەمە تا کەسەکە ئەگەڕێتەوە تا یان ئیسعاف دێت ئەمە گەر تەنیا خۆت بووی کەسێک هێنە ماڵەوە چیەکەی کاتێک کە ئاوا لێدا هەستت بوراوەتەوە ئەڵێ شرین خان تەلەفون بۆ ئیسعاف کە وەرەوە لەوەی شرین خانیش لە فریاگوزاری سەرەتایی بزانێ یارمەتیم بە تەلەفونێکە کا و دێتەوە بۆ لام ئەمە بۆ دوو کەس ئەگەر دوو کەس بن لە ماڵە بۆ مناڵیش هەمان شتەکەی مناڵی چەند ساڵێک بۆ دە ساڵ چیەکە دوو دەست بەکار نانی مناڵەکەی ساڵێک یان دوو ساڵێک یان پێش پێ شش ساڵە ناتوانێت دوو دەست بەکار بینی قەفەسەدی وامانە نیە لەوەی بشێ پراسۆکانی بشکێت یەک دەست بەکار دێنم هەمان شت مناڵەکە کەوتووە لە جادە لە سپاسیل کەوت و بورایەوە دێم چیەکەم دەم لێرەی کەسەکە هەڵسا مناڵ ناوی ئەزانی تر کوڕم هەڵسا نییە دێ هەمان شت لوکلسنفیل هەناسە دەم یەکەیتەوە ئەی ئەی airway یعنی دەمێکەیتەوە هیچ نییە زمانی قوت نەداوە خۆڵ نییە شتێکی قوت نەداوە لەوەی شتی خوارد بێت کەوت بێت نازانین شتەکەت بینی و بەردە یان گولەیە مناڵ هەیە گولەیە شتەکە نات دەمی ئەتر مناڵە یەک جار بە پەنجە هەوڵ دەی دەری بێنێ زیاد نەڕۆی لەوەی پاڵنی لەگەل ئیسعافاتەوە لیە ئەتوانی choking بکەیەوە دوای دێنە باسیەکەین گرنگ ئەوەیە airway ەکە سەیرەکەم پاکە گوێگرم هەناسە نیە دڵ نیە هەمان شت قەمیسەکە یەکەمەوە بە یەک دەست بە یەک دەست بەڵێ ئاوها ئەمە ڕاستە نایشکێنیتەوە وا ناکەی چۆن زۆر ماندووە بی یعنی ئەوەی کەسەی لەسەر حەقیقی ئەو شتە بکات زۆر ماندووە بێت ئەبێ گیانت بەکاربێنی قورسایی گیانت ماندوو نابی یعنی ئەلێرێتەوە لە کەمەرەوە ئەجولێیتەوە بۆ مناڵ کۆرپەیش هەیە خوار ساڵ تا بۆ مانگێ ئەوشیان هەیە. زۆر باشە دکتۆر هاوڕێیانمان دەڵێنەوە ئەگەر کەسێکمان لە شەقام بینی توانیمان ئەو فریاگوزاری بۆ بکەین بەڵام حاڵەتە زۆر باوەکان ڕەنگە لە کاتی ڕوودانی هاتوچۆیا بێت ڕوود ئەگەر ڕووداوێکی هاتوچۆ ڕووی دا و کەسێک چەند کەسێک لە سیارەکە گیریان خوارد و یان کەسێک و لاوانەیە ئێسکی بەر شکاوی کەوتبێت چۆن مامەڵە لەگەڵ ئەو کەیسەیا بکەین بۆ نمونە سیارەکە مەترسی ئەوەی هەیە کە ئاگر بگرێ چۆن هەوڵ بەین ئەو کەسە دەربێنین لە سەیارەکە بەڵام بەبێ ئەوەی زیان بە شکاوەکەی بگەیەنین. ئەوە ڕاتی بابەتی چیەوە ئێستا حەزەکەم باسی کەم من بەرنامەیەکمیش داناوە بۆ خۆم ڕەبعەن چۆن باسی کەن CPR شتێک گرنگ هەیە وتم ماڵەوە هەیە من ئافرەت چی بکات مناڵی کۆرپە زۆر زۆر گرنگە حەزم کرد بگەم ئەوە مناڵی کۆرپە لە مانگێکەوە بۆ ساڵێکە ئەگەر تووشی ئەو حاڵەت هات چی بکات دایکەکە چۆن بەخۆ بەدەست نابێت نامەوێت سبەینێ نەڕۆمە سەر بابەتە و بەدەست وا ئیش کەن بە دوو پەنجەیە باشە سەری مناڵەکە ئەوها دانا سەری لەوێ خۆی دێت هەر هەمان شت دەداتە ژێر قاچ ناداتە ئێرەیە مناڵێکت بینی ئەوها پەڕۆی لێ هاتووە دێت ژێر قاچیە چونکە خەتەرە بۆ ئەمە دێ هەناسەی گوێ ئەگری نییە دڵی لێرە ناتوانانی هەستی پێ بکەی مناڵ قەڵەوە ملی نییە دێ لێرە هەناسەی باشە هەمان شتە پێنج حەوت سانیە و دوایەوە ئاوها زەختی لێکی ئەگە دوو کەس بن ئەگە من بڵێم شیرین خان هەناسی دەرێ ئاوهایە ئەگە تەنیا خۆت بووی بە دوو پەنجە واتە ژێر پەراسۆکان عەفوەن بەین نوک مەمکی خەتێک شەبێ دابەزە تەبعەن پەنجەیەک سێ پەنجدان ئێمە لادەی سی جار دوو هەناسە ئەبێ ئەوە بکرێت بۆ مناڵ کورپە دێنە سەر بابەتی ئەو بابەتە زۆر جار هاتووە کەسەکە ئەڵێ ئەڵێ من عیبم نەبوو ناو سیارەکە ئەڵێ منیان ڕاکێشت هەلە جامەکە منیان دەرهێنا پشتم پشکا تووشی شەلەل هات ئەفلیج بوو لەو کاتانەی ئەبێ ئاگاداری دوو دوو شت بی شکانی مل و بڕبڕەی پشت بڕبڕە حەبل شەوکی نابێت تو وەڵا من حەزەکەم ئەم کەسێن قاز کەم و ئیتر بە شپر خەڵکەکەمان بەغیرەتن خۆی فعلەن ئەبینی سارێک ڕووداوێ بە یەکسەر دە کەس بۆیە ڕوا بەس بەڵام لێ بڕیاری ئەنقازکردنی کەسەکە وابێت ئەبێ هەندێ زانستیانە بێ خۆ میسەما با بڵێن ئەو کەسان لەوەی کەسیان شادینێ بەس بەڵام باش ئەبێ ئەوە بزانێت لە ئەو حادسانە یان مل تەقیوە شکاوە یان پشت لەوەی شکابێت کە تو ڕات کێشا و بە بارهاوهادی ڕات کێشا لەوەی ئەو دەقەیە کەسەکە بڕبڕەی پشتی حەبل شەوکی spinal cord یەک بریندارە بێ ژیانی لەدەست بدا ئینجا کە ئەگەر مل بێت هەردوو هەردوو دەست و قاچی لەدەست دا باشە ئەمە چۆن دەری بێنین ئەم کەسە یەکسەر سەیری کەسەکە ئەگەر هۆشی هەیە و قسە کات و هاوارەکە ژیانی لە مەترسیە نیە و نامرێت تەواو قسەت لەگەل ئەکا مادام هەناسەی هەیە و ئەبینی قسە ئەکات و ئەوانەیە ئەتوانی پارچە پەڕۆیەک گەورە بخەیتە ئەمەیە بەس نەجولێتەوە یان بە کەسێک خۆی ئەبێ دووسێ کەسێ ڕایکێشن تەنیا خۆتیش بی ئەی بیت لە چۆن با بڵین ڕێک پشتی بۆ سەر سێنگت. ئەتوانی لە کەمەرێ لە قاچەکانیەوە وردە ورد باوشی لێدەی لە قاچیەوە قاچ وانی جیا نەبێت لەگەل پشتیا نامێ من لێرەوە ڕایکێشم قاچی جێ بمێنێ یەکسەر پشتی لەوەیە شکانەکە تۆڵی بەو شێوەیە هەڵیگرێ؟ ئەبێ ئاگەداری گرنگ ئەوەیە هەرچۆن بێت تەنیا خۆتی لەگە دوسێ کەسە ئاگەداری ملی بی ئاگەداری پشتی خاستەن ئەوانەی وا ئەکەون من کەسە بووە لە پێش چاومە مناڵەکان هاواریان کردوە پار ئەمڕۆ دوێنێ بینیم کابرا قاچی شکاوە برادری خۆمانە لەبان 9 مترەوە کەوت بان عمودەوە کەوت لەبان جادەکە یەکسەر لە من بە منیان وت یەکسەر چووم وتم دەست لێ مەدەن دەست لێ مەدەن تەواو فەحسی ملیم کرد و فەحس و پەنجەت بجنێ و پەنجەیە جلێت و بەس قاچی بۆ دوو کەرتەوە ئەوجا داری ماسیحم هێناوە بەستوومە کامل ئەوجا کە تەلەفۆنم بۆ ئیسعاف کردووە تقریبا بە چارێکێک گەشتن ئیسعاف یعنی بەڕاستی ئەو بوو تەسوورەکەشی ماوە بە چارێک گەشتن و بردیانیش زۆر بە جوانی ئەو بوو پێم شتێک پێڵن نقل ئامن گواستنەوەی بە سەلامەتی بیگواستەوە وای لێ نەکەی کێشەکەی گەورەتر کەیتەوە گرنگ ئەوەیە تۆ وای لێ بکەی کەسەکە بگاتە نەخۆشخانە بڵێن دەست خۆش بێت فە ئەویش فکرم لای ملی بوو فکرم لای پشتی بوو بەس بەڵام بۆ بوو قاچی ئەویت قاچم تەقی و ئێسقانەکەی دەرچوو بوو بەس کەسی کەم هەیە دەرکراوە 10 ساڵە لەبان جێگەیە چکم بۆ هەر لە جامە خۆ دەریان هێناوە فە تۆ بێ ئاگداری ملی ئاگداری پشتی بی ئەگەر نەزیفی خوێنبەربوونێکی زۆر زۆر هەیە پێڵن active هەر ڕێیەکە ئەوەش یەکسەر ئەوەستێنی ئەوانەیە ئەوە بەپێی شوێنەکەیە دەست هەیە بڕاوت دەست هەیە بڕاوەتەوە ڕێیەکە خوێنەکە ڕێیەکە کابرا عیبی نییە یەکسەر لەسەر ئەوەی بە بستێک ئەی بستی ئیتر هەرچیت لە ژێر دەسا بێت یعنی من لە بەرەکانی جەنگ لە هەشت شەڕە بەشداریم کردووە لەگەل برا پێشمەرکانمان وا بووە بەداخەوە بەداخەوە من لە بەرەک لە پێش پێش شەڕەکە بووینە کەسێک هەبووە دەستی بڕاوەتەوە بەستومانە ئەو شو ئەو دەقەیە بەستومانە و گەشتۆتە نەخۆشخانەیەکی مەیدانی سەیریان کردووە بزان چییە و چین دەرەقەتی نهاتوونە هاتووە بڕاتان دێ لە ناو شۆرجە عەمر خوای کردووە کە کردوبیانە سەریان کرد باش نیان بەسی کابرا وردە وردە ئەو بەستانش دکتۆر خۆی کە ئەی بەستی پێنج دقە چەند دقە جارە دەبێت بیکەیتەوە بۆی خوێنەکە بڕوا و ئەوە تۆ فریاک گوزاری سەرەتاییت واتە سەرەتای هیچت پێ نییە دەستی بڕاوەتەوە قاچی بڕاوەتەوە تۆپەڵێ ئەوەی لای تۆیە تو هیچ پێ نییە تۆپەڵێک قوماش دێنی و خێتە سەری و ئەیبەستی ئەو خۆی ئینجا کەش لەسەرەوە دکتۆر تون بێ ئەبێ تۆ بە هەموو هێزێکی خۆت لێرە من ئەمێ لێرە دەستم بڕاوەتەوە لێرەوە لێرەوە ئەی بەستم نە لەبان خۆی ها ڕوات لەوەیە خۆ لێرەوە ئەی بەستم گری ئەەکەی گرێکەر لەبانی ئەو ڕێڕەوی خوێن vein ەکانە باش artery و vein ەکان وا چەنە قایمەکەی من هەدەفەکەم چییە؟ ئامانجم چییە؟ خوێن نەڕوا. چی لێکە خوێنەکە نەڕوا. کە گەشتە نەخۆشخانە خۆی مامەڵێ چۆن بە شتێکی زانستی لەگەلێ مامەڵاکەن. گرنگ ئەوەیە من نەیەلم ئەو کەسە خوێن لێ بڕا بۆ ئەگاتە شۆک خوێن نامێنێ لە گیانێ چی لێ دێ ئەگاتە ئەو حاڵەتەی کە واوتمان چی دڵ ئەوانەیە وەستێت CPR بێ بکەین. ئێمە وتمان هەر هۆیەک ببێتە ئەوەی دڵ ئەوانە بوەستێ ئەبێ CPR بکەین. ئێ باشم بۆ بیگەینمە CPR؟ یانی جار وا هەبووە بڕواتان بێ 10 ساڵ پێش لەمەو بەر تەقینەوەیەک بوو تقریبا دە پان ساڵە لەمەو بەر تەقینەوە بوو لە شوێنێک کوڕێک کارمەندی با بڵێن ئەوانی حەریقن چوو خەڵکەکەی دەرهێنابوو هاتە نەخۆشخانە کەوت کەوت وتی سەرم سوڕەخوا وتیمان دانشە هەڵیانسان مردووە کەسەکە ئیشی عەیبی نەبوو خەڵکی دەرێنا دەرچوو غاز غازی دووکەڵەکە ئەوەنە غازی هەڵمژی بوو کەسێک نەبوو هەست بەوە بکات و ئۆکسجین داتێت فەواتە یەک مەعلومەیەکی بەسیت ئەگەر بزانی مامەڵەی لەگەلە بکەی کەسەکە گەڕێنیتەوە ئێمە بابەتمان زۆریش هەیە پرسیارتان کە مەسەلەن بۆ ئەوە بوو بۆ شکانەوانە بوو بۆ نەوت خواردنمان هەیە لە زستانە کێشە گەورەکە ئەوەیە ئەڕۆیتە نەخۆشخانەی مناڵان بۆی نەوت دێ یەکسەر ئەزانی مناڵێک نەوتی خواردووە باش دایکان چۆن لەگەڵ مامەڵە بکەن بۆ مۆزۆی سوتاندت هەیە تۆ فێرستەی زۆر زۆر با بابێنە سەر ئەو بابەتە دکتۆر بابەتی سوستان ئێستا کە وەرزی گەرماشەوە ڕاستی هەرچەند ئێستاوە نیە شیرین زۆر لە هاوینان سوستان زۆر نابینین لەبەرەوەی سۆبە و شتیوا کەمترە بۆ منە لە کاتی سوستانە لە ماڵەوە مناڵێک بۆ دەستی بە سۆبا سوتێ بە ئاوی گەرمە سوتێ بە خواردنێکە سوتێ زۆرجار بیستومانە کە هەویری ددان بەکاردێنن ماست بەکاردێنن. معجونی تەماتە. ئافەرم. ڕۆنی سووتاوی سەیارە. ئیتر چی دیکە شیرین شتی زۆر هەیە زانین بەکاردێ؟ ماست. ماستە. پێمان بڵێ کاتێک کە لە ماڵەوە شوێنێکمان سوتا بۆ نمونە. سوتانەکەی بە پێی جۆری سوتانەکە مامەڵەی لەگەڵ بکەین بۆ نمونە ئەگەر سوتانەکە بەس تۆقلەی کردبوو چی بکەین ئەگەر زۆر سوتا بوو چی بکەین ئەگەر بەس سوورەوە بوو چی بکەین ئایا ئەم ماست و شتانەش بەکاربێنین؟ کاک ڕێبین ئەوە جاران لە دێهات هیچیان نەبوو ئەوانیان بەکارێنا نازانین چی بکەن ئیتر بەپێی ئەوەی تاقییان کردوێتەوە و یەکێ باسی کردووە و ئیتر هە پەنای بردوێتەوە بەس بەڵام ئێمە الحمدلله زانست هەیە و هەموو شتێک هەیە و social media هەیە و ئەتوانی بەدوای ئەو شتانە بگەڕێیت. وەکو فریاگوزاری سەرەتایی بۆ سوتان ئێمە چەند دەرەجەمان هەیە لە سوتانە هەندێ مەسدەر ئەڵێ سێ هەندێ ئەڵێ چوار ئەوەی وا بۆتە خەڵوزیش بە دەرەجەی حسابی بەس بەڵام ئێمە با بیکەینە سێکە ئاسانمان هەیە مامناوەندمان هەیە قورسمان هەیە دەرەجە یەک و دەرەجە و سێ و دەرەجە یەک و دوو سێ ئەوەی بە وا دەرەجێکی ئاسانە مەسەرەن دایکێک خواردن دروستەکان لە ماڵ مەنجەڵەکە هەڵمێک دێتە دەستیە و ئەسوتێت یان نانەکە ئاگرەکە بەردەستی ئەکەوێت ئیتر وایە سایقی ڕادێتەر ئەکاتەوە ئاگرەکە دێتە دەم چاویە ئاوە گەرمەکە عەفوەن ئیتر هەڵمەکەی ئەوانەیە ئەمە ئەو دەرەجە ئاسانەکە با بڵین با بە یەک و دوو سێ نەک ئاسانەکە چییە؟ نیشانەکانی ئەوەیە سوتاوەکە سوور بۆتەوە بەس سوور بۆتەوە کرپەی دێت چی بکات ئەمە سوور بۆتەوە ئەمە دڵۆپی نەکردووە؟ لەوەیە دوسێ گڵۆپێکی هەبێت بەس چییە گڵۆپەکان دڵۆپەکان نەکرابێتن بەس سوور بۆتەوە هەیە بەس سوورە بێتەوە چی لێ بکە 20 دقە چارەکێک لە ژێر ئاوی سارد بۆ ڕێکە دایەنێت بەس ئەبێ بڵقەکان ئەگە بڵقی هەبێت و کرابێت و نابێت. یانی ئاوێکی ئەعتیادی. ئاوێکی ئەعتیادی سارد. ئا سارد دەزانی چۆنە بۆڕەکە سارد و گەرمی هەیە. مەبەستمان بەفراو نییە. بەفراو نا نا بەفراو نییە. ئەبێ چارەکی بۆ 20 دەقە لەو ژێرە بێت بۆ ئەمە چی لێ هاتووە جارێک زەرەر دروست نەبووە لە پێستەکەیە سوور بووەتەوە نهایەتی عەسەبەکان هار بوونە چۆن بڵێی تهیج پێڵێن باشە سوور بۆتەوە وردە وردە کپە بن نامێنێ کەمێ بێتەوە چی بکات ئەو کەسە دوای مسەکنێک بخوات باش پێویست بە دکتۆر نییە بۆ بەس سوور بۆتەوە ئەی کرێم و هیچی ناوێت کەسەکە ئەگە دوای چارێکی 20 دقە کپە بێتەوە بڵقی نەبووە برین نەبووە باشە برین نەبووە بەس سوور بۆتەوەی مەوتمان مسەکنێ بخوا کە هەستی کرد بە ئازاروانە توانێ مراجعەیە بکات زۆر زەرور نییە بەس بەڵام ئەگە سوور بێتەوە بڵق و ئانەی بێ ئەوە دەرەجەی دووە. okay ئیستا دێینە سەر حاڵەتێک کە بڵق و دڵۆپی هەیە و تۆزێک بەرزەوە بووە. بەڵێ دڵۆپ هەیە دەرەجەیەکیشی لەگەلایە دەرەجەی ئاسانەکەیشی لەگەلایە ئەکید خۆ نییە بڵێ هەموو بێتە دڵۆپ ئاو ئەو ئاسانەکەی لەگەلایە ئەگەر دڵۆپەکەی پێ بوو یەک دانەیەکیش نەکرابێتەوە چوار پێنج دڵۆپ ئاوها بڵقە و دڵۆپ ئەوانەی تێ بوو پڕی ئاوە بێت ئەگەر هیچی نەکرابێتەوە هیچ نەکرابێتەوە مابێت ئاوەکە ناوی 20 دقە بۆ هەر ژێر ئاوەکە باشە 20 دقە ئینجا ئەبێ نەخۆشخانە ئەبێ بزان بڕیار بدا و دکتۆرە ئەمانە لاببات ئەمانە چی لێ بکا بەس بەڵام یەک دانێکی کرابێتەوە یەک دانێک بچووک نابی بخات ژێر ئاو چونکە ئێمە ئەو ئەوە قەباغێکە کردوێتی بە پاکخایانی ڕایگرتووە ڕاستە دڵۆپ بە ئاوی تایە جارە کەشف نەبووە پێستەکەی ژێرەوە یەک دانێک کرابێت نابی بکە ژێر ئاو بەس بەڵام ئەگەر ساغ و سەلامەت بوو هەمووی دڵۆپە کێشە نییە بیخە ژێر ئاوە ساردەکە دا تەحەمولی ئەوە بکا و مسەکنێکی دەرێ و بیبە بۆ نەخۆشخانە دەرەجەکەی کە چییە؟ پێست ڕۆشتووە ئینجا پێست ڕۆشتووە لەوەیە دەست بێ لەوەیە قاچ بێ لەوە نزمەکەی زۆر بێ ئەوەیان چیەکەی ئەویان هیچ مەجالی نییە کەسەکە بە ئاگایە لەوەیە دووکەڵ شێڵمژی بێ بورابێتەوە CPR بۆکەی ئەگە گەشت بێت ئەوەی پێڕانەگەشت مردبێت هەناسەی بڕابێت و ئەوانی نەبێت ئەوانی وا باسمان کرد مایکێ لە هۆکانشی ئەوەیە سوتانەوانەیە CPR ی بۆکەی ئینجا یان جار وایشە بە ئاگای هاوارەکە چی لێکەی ئەوە یەک چەرچەفێکی پاک چونکە ئەوزانی چی لێهاتەوە پێستەکە ڕۆشت ژێری پێستە گۆشتەکە بە دەرەوەیە تۆز و با لێدا. قەت CPR ت بۆ حاڵەتێکی سوتان کردووە دکتۆر کە. نەم کردووە. نا مەبەستم کە پێست بۆن سینگی ڕۆیشتبێ و دەستت دانابێ دەستت چوبێتە ناو ئێسک و شتەوە. توش ئەو حاڵەتە نەهاتوومە و ئەوانە ئەبێت جار وا هەیە ڕووەدات بەس بەڵام من بۆ هین کردومە بۆ ئەو کەسانە کردومە لە بەرەکانی جەنگە هەردوو قاچی لەدەست داوە و نەماوە لایەکی هەر نەماوە بەس ئیتر مەجبور بوویتە تۆ ئەبێ بیکەی ئەو شتە. ئینجا ئەوە زانی چیەکەی ئەو حاڵەتە کە یەکێک زۆر زۆر سوتاوە تەواو ئەو مەجالی ئاو ئەوانەی نییە یەکسەر دوو شتە ئەیکەی ڕێڕەوی هەناسەی بکەرەوە با نەفەس بخوا بڵێ هەناسە هەناسە بدەرەوە با نەبورێتەوە باشە یەکسەر چەرچەفێکی پاک ئەدرێتە دەوریا دا تۆز لێی نەدا وشک نابێتە ڕووانە پاک بێت ئیتر بزان چۆن پاکە بێت ئەبێ شتێک بدۆزیتەوە نە ماڵە بەتانیە ناز گرنگ ئەوەیە نییە تۆز و ئەوانە لی نەدا لە ماڵەوە دەرتێ نا یەکسەر بۆ نەخۆشخانە هیچ مەجالی نییە ئێمە درع ئێمە پێست چییە پێست shield ێکە درع پارێزەرە کە نەما تاو مکرۆب و ئەو شتانەیە فئەمە بۆ سوتانەکانە بەس بەڵام ئێمە زۆری ڕووەدا نەماڵە دەرەجەیەکەکەیە و ئاسانەکەیە. چارەکی بۆ 20 دقە ئاوی ساردەکە ئەو فێنکەکە شیرتێنەکەین بۆ ڕینەک پێڵن تا بۆتەر مەخسەلەکە چارەکی 20 دقە دوای میسەکەنێک و دانش تاو. بە هیوام لەو شتانە بە دوور بی. انشاللە. یەک دنیا پارچە سووتایی و هەیە من دکتۆر چی سەبارەت بە خواردنەوەی نەوت لە پاڵەوە شاتوانم ئەو زانیارانە تێکەڵ کەین ئەگەر خوارد پێدانی دەرمانێکی خراپ یا بەسەرچوو هەڵا بە منداڵێک بە گەورەیەک ئەگەر بیبەستینەوە بە یەک ئەو دوو دانەیە. خۆی ئێمە جار وایە ئەڵێین نەوت بەس بەڵام مادە کیمیاویەکانیش مناڵ هەیە زۆر جار بە بۆنەی هەڵەی دایک و باوک و ئەوانەیە نایکەین ئێمە دایک ئەڵێن دایک و باوک ماڵەوە چونکە مناڵ نازانێت جاری وایە خۆشی ئەو کەتنەی کردووە. جار وایە بەدوای شتەکە ئاخر مەزانین چیە ئێمە شتەکان ئەوانەی مادەی کیمیاوی و نەوتە من زۆر جار نەوت لەبەر دەسایە بۆ سۆپ و ئەوانە ئەکرێت ناو دەبە لە ژێر دەسایە فاستیش دکتۆر. فاس و ئەوانەیە مادەی کیمیاوی با بڵێین مناڵەکە واکەو ئەیخوا کە خواردی ئەم مناڵە یەکسەر شیری بدەمێ؟ ئەڵێ ناو مەعیدەی پاک بۆتەوە. ڕاستە تۆ جاران وابوو. یەکسەر شیری بدەمێ؟ ئینجا من حەزەکەم باس تەجاروبت بۆ بکەم یانی تاقیکردنەوەکان وا بە ژیانمانە هاتۆتە سەرمان بینیمە شیریان پێی داوە بینیمە مار پێوە داوە شیریان پێ داوە ئەم شیرە نازانم ئیشەکە لە حاڵەتێکە ئەگەر هیچ هیچ نەبێت ئیشی خۆی ئەکا بەس بەڵام لەگەل مار و دوو پشکەوانەیە بینیمە بە چاو خۆم پێیان داوە زوو بەس بەڵام با تەشجیع ئەوە نەکەین ئێمە چی باسی شتە عیلمیەکە ئەکەین هەنگاوە زانستیەکان دایکێک بینی خوا نەخواستە مناڵەکە نەوتی خوارد بینی مادەی کیمیایی خوارد یەکەم شت ئەوەیە نایکات نابێ بێڵێ بڕشێتەوە بەڵام با دەرچێت زۆر زۆر ئەبێ ئاگادارەوەی بۆ مناڵ ئێمە باس مناڵ کۆرپە و مناڵی ئا ساڵ و ساڵ و نیو ئەوانە ئەکەین ئەمانە جارە سیەکانیان زۆر زەعیفە ئەو نەوتەکە بۆ کوێ چووە چۆتە ناوی گەدەیەوە وانە تۆ ئەیڕشێنیتەوە وا کا چێت ناو هەناسەی واتە دوو سیستمت تێکدا ئەو سیستمێک تێک چوو بوو تۆ هەستات هێشتت بڕشێتەوە هێنات گەڕانتەوە بۆ دەم سوریچکەی بریندار بوو ناو دەمی دووبارە برینداری بۆ لەگەل ترشی مەعیدەیە تێکەڵ بووە ترش بووەتەوە بۆتە تێزاب ناودەمی هەمووی ئەستێت ئەگاتە سوتان سوتانی مادەی کیمیایی پێڵەنەوە ئەومات اینجا هەناسە ئەداتەوە ئەڕواتە ناو کێ ناو سیەکانی چی لێ دێ وردە وردە ئەدا لە جیاز عەسەبی ئەمە سێ جیاز باشترین شت چیە ئێمە بیکەین کاتێ مناڵێ نەوتی خوارد بۆ دایکان حەزەکەم ئەمە بزانن یەکەمین شت بینیت مناڵێک نەوتی خوارد یان مادەی کیمیای خواردووە یەکسەر جلەکانی فڕادەی هیچ ناکەی جلەکان فڕدا دوور خستەوە بۆ ئەو جلانە بۆنی هەیە مناڵەکە هەڵێ مژێک بەقەدیەوە بێ بیبەی بۆ نەخۆشانە و بزل نەوتیانەوە بۆنی هەڵمژێت و ئەدا لە دەماغی تەسەمومی جیاز عەسەبی پێڵن زۆر خەتەرە یەکسەر جلەکان فڕادەن لە ماڵ قوماشێک دێنی بە سابوون ئاو دەرەوە بەس دەم و ئەوانەی ئەشۆی سنگی ئەشۆی چونکە ئەکید چۆتە بان سنگی ئەوانە تو چیت کرد جارێ سەرچاوەی بۆنەکەت فڕەدا دووەم شت پێستەکەیت پاک کردەوە جوان جوانێ سوتانی مادەی کیمیاویەکەت لادا تر ناسوتێت ئەم مناڵە پاکە ئینجا سێم شت نایڕشێنیتەوە نایەڵی بڕشێتەوە باشە دەستی لێ نادەی مناڵەکە بەس ئەبی هەناسە بخواتەوە ئەیبەی بە سەیارێکی پاک ئەیبەی بەس هەناسە نەخواتەوە دکتۆر هیچ نابێت هیچ نییە بابەتی ئارام کردنەوەی لایەنی دەروونی کەسەکە گرنگە. ئیتر ئەوەیە ئەوەیە مناڵە ئەبێ دایکی بزان چۆن لەگەلێ مامەڵە کات و مناڵ شتەی خواردوە دەربەست نایەت وا زانی و ئاوە خواردێتەوە ئەوە نییە بڵێ مەگەر ئاخر نا بۆ نە زۆر جار بینیومە دایکان هاتوونەتە نەخۆشخانە بە پەلەپەل و هاتووە هاوار و یان وایان کردووە مناڵەکە بترسێ و مناڵەکە بە ئەکۆکێ و تەنگە نەفەسی زیاتر بووە بەس لەبەر ترسی دایک و باوکەکەش. بەزەبت ئەوەیە نابێ بچەڵەژی. هیچی ناوێت مناڵەکە وتمان جلەکانی فڕە دە چونکە نابێ بۆ جلی پیسەوە بیبەی دووەم شت بیشۆ بە پاکی بیبە بۆ نەخۆشخانە سێیەم لە ڕێگا هەوڵ مەدە برشێنیتەوە ئەی بن بۆ ئەوێ کە بینیان ئەمە ئەوەت بۆی کردووە ئیشەکە لەسەر کارمەندانی تەندروستی ئاسانەکەیتەوە نە عیلاج زیاد سەرفەکرێ نە دکتۆر پێماندووە بێ نە کارمەندی تەندروست نەک بۆنی ئەوێ بڕواتان بم خۆم سێ ساڵ چوار ساڵ مەسئولی بەرپرسی بەشی فریاگوزاریم بووم نەخۆشانی مناڵان بڕواتان بێ ئەچومە ژوورەم وت مناڵی هەیە نەوتە ئەیان وت ئا چۆن زانیت خۆیان ئەیان وت ئا زانین شتێکی ڕووەدا کە مناڵەکە نەوتە خوا جلەکانی هاتووە بۆنێک خاصی هەیە تایبەتە بۆ نەوت نییە یەکسەر ئەزانین ئێمە مناڵێک نەوتی خواردو بۆ لەگەڵ هەناسەیە بۆنێک دەرەچێت زۆر ناخۆشە مادەی کیمیاویە یەکسەر ئەزانین مناڵەکە بۆ تەسەمومی کردووە اینجا 100 سیسی بەسەرەوە تەسەمومەکە لەوێ دکتۆرەکان چی پێدەن دەرمانی پێدەن لەوەی غەسلی مەعیدەوانەی گەدەی پاکەکەنەوەی تر خۆیان ئەزانن نابێت تۆ مناڵەکە بڕشێنیتەوە لە هیچ کاتێکا نابێ ڕشانەوە بکەیت چکەم بۆ لە مەعیدەوە دەرت هێنا بۆ ناو سیەکانی دەمی ئەستێ سۆریچکە ئەستێ سیەکانی داماڵکێ مناڵ سیەکانی تا لە دوان ساڵان هەر گەشە ئەکا دیواری سیەکانی هەرچی ڕۆشتە نایەوە لجگە لە هەوا داماڵکێ زانین چی لێ دێت ئەبێتە نیمۆنیا. ئەو نیمۆی لەو بیکوژێت. نە شیری پێبەن نە بیرشێنەوە نە ئاوی پێبەن نە دانیشتن بگرین بە دیارەوە. ڕاستە ئەو هەنگاوانە بکەی مناڵەکە ژیان خۆی لە سەرەتا وتمان فریاگوزاری سەرەتایی بوێری زانست بڕیاردان زانستەکەت پێیە بوێر بە دەست بڕۆ ئیشەکە بکە بڕیار بدە decision making. بابەتی بەدەر لە بابەتی نەوت خواردن شتێکی ترتە بشێن تۆ؟ مادەم هەر لە ماڵەوەین جارێ دەرنەژینتە دەرەوە. یەڵا بڵێ. دکتۆر بیرمە نزیکی شەش بۆ حەوت ساڵ پێش ئێستا بوو لە شوێنێکی سەرنگاکی گشتی بووین دوو پشک پێوەیە. ئەوە تۆ چوویتە دەرەوە وتت جارێ لە ماڵەوەین. دەی قەینە دەی وا لە دەرەوە. ئۆکەی با لە ماڵەوە بمێنینەوە. نا نا بڕۆ ئێ. وتی زۆر هاتۆتە سەرما خۆ یەکیان لەوانەیە. ئێ دوو پشک پێوەیە. دوو پشک پێوەیە. جا هەستم بە ئازارەکەی کرد و پشکێکی گەورەش بوو بەڕاستی لەشی ساغ بێ باوکم یەکەم شت بیرمەکە کردی وتی هیچ مەکەن خاڵم وتی بیبڕن خوێی پیاکەن یەکێک وتی نا یەکێک ژەهرەکە هەڵمژێ فڕێی بە قاشی کەن باوکم وتی قبوڵ ناکەم هیچ کەس دەستی لێ بە بەڵام بیرمە باوکم ئێرە تا ئێرەی بەستم ئەم دەسەم ئاوسا هەتا گەشتینە ناو شار و ئیتر لە نەخۆشخانەشی پێویستیان بۆ کردم ئایا ئەو بیرۆکەیە تا چەند دروست و ڕاستە؟ باشە و دروستە بڕوات دێ من حەزم کرد نەوتم هەندێ تەجارب و تاقیکردنەوەی خۆم باس کەم بزەبت ئەوهایە لە دەرەوە هەر ئاوهانی دوو پردای ئەم پەنجەمەوە برادەرێکم یەکسەر لێرە بەستی و وەڵی نازانم بەچی وایە کرد بڕی ئیتر منیان بردە نەخۆشخانە و خوێنەکەی دەرهێنا و شتێکی باشە ئەزانی چیەکەی کە ئەو دەقەیە ڕوویدا بەسەروەیەوە بە بست بە بستێک بێ بە هەرچەنێ بێ بیبەستی ڕێڕەوی خوێن لێ ببەستی بۆ نەگەڕێتەوە خوێنەکە کێشەکە ئەوەیە بێ وا بە جوانی بەسترێ بڕواتە سەر چی artery ەکە نەک vein ەکە تو vein ەکە خوێن ئەباتەوە و artery ەکەش دێنێ هەردووکیان بێ بوەستێنی نەگ نەگۆ نەسوڕێتەوە ئەو شۆنە ئەبڕی خوێنەکە دەرێنی باشە تا ڕادەیەک زۆر زۆر باش لەوەیە تۆ ئەگە زوو بیکا ئێمە مشکلەکەمان کاتە شەڕ لەگەل کاتە ئەکەی تو کە هاتی وتت پەنجەم والی هات یەکسەر ئەیبەستێت و ئەوە شەق کات و خوێنەکە بڕوا تا بگاتە نەخۆشخانە لەوە باشترە ژارەکە 100% بڕوا بە گیانە بسوڕێتەوە. ئەی تا چەند تەندروستە لە ڕێگەی دەمی کەسێکی کەوە دەریهێنێ؟ هیچ کێشەت نییە کەسەکە خۆی توش کێشە بێت هیچی لێ نییە. ئەی ئەو گوناحە دکتۆر؟ خۆی نابێت ئەزانی چۆنە نەخۆشیە گوازێتەوە ژارەکە فڕادا ئەوە زۆر شتێکی زۆر زۆر سەرەتایە بەس بەڵام دوو شتمان هەیە زۆر زۆر گرنگ بەستنەکەی خوێنەکەی با بڕات دکتۆر زۆر باسی ئەو بەستنەمان کرد ئایا ئاساییە ئێمە بۆ نمونە ئێستا هانی خەڵکە دەین کە لە کاتی پێوەدانی دوو پشکەیە لە سەیرانگایەک بێرەوەی داوە بین ئێرە ببەستین ئێرە ببەستین ئەم بەستانە تا چەندێک ئاساییە؟ 20 دقە تا 5 دقە تا 10 دقە ئەتوانی لەوە زیاتر زۆر خەتەرە. ئەخە مەبەستم ئەو ڕوونکردنەوەیە. بەس گرنگ ئەوەیە تۆ ئەگەر بزانی 100% نەموت لەسەر کاتە وەستێ ئەگەر زانیت یەکسەر سەر پێوە دا بیبەستە. ئۆکەی من ڕێگاکەم 20 دەقە ڕێیە. ناتوانێ ئەبێ بیکەیتەوە ئەبێ ئەو کاتە خوێنەکەت خوێنەکەت دەرکردبێت و بتکردبێتەوە. باشە کردمەوە تۆزێک ڕاوەستام دیسان بیبەستمەوە. سک ناڵم شەڕ لەگەل کات دەکەین ئێستا ڕوویدا ئەیبەستی جوان جوانێ ئاوسا خوێنەکە دەرێنی جوان جوانی کە تەئکید بووی کە ئیشەکەی خۆت کرد بیکەرەوە تا نیو سەعات نایبەستی. هەتا بڕوات. ئەگەر ئەگەر هەر بیبەستی چیە ڕوادە؟ ئاوسێت. وایە. ئەبێتە gangrene. مەبەستم ئەو خاڵە. بالضبط ئەبێتە gangrene. دکتۆر با بگەڕێنەوە ماڵەوە. شیرن ئێوە لە سەیرانەکە گەڕانەوە ماڵەوە. دانیشتن ئە مناڵێکی نۆ ساڵانتان هەیە بۆ نمونە هەشت ساڵان نۆ ساڵان دە ساڵان خوانەخواستە خواردنێک لە قوڕگە پەڕێ باشە ئەم خواردن پەڕینە خۆی لە زانستیان ئەوها نیە خواردنێک لە ڕێڕەوی هەناسەی گیرە بێت گیرە بێت. هەناسادا و نایدا و هاوارەکا و نازانێت چی بکا جا با باسی ئەم نمونەیەت بۆ بکە ڕۆژە لە هین بووین لە فریاگوزاری این بووین لە بڵێن تەواری مناڵێکیان هێنا ئەمە هەر وەک شتێک باسێکم باشە هەستەکەم تۆ بابەتان بینە دکتۆر مناڵێکیان هێنا دایکەکەی لەگەڵایەتی براژنەکەی لەگەڵایەتی پیاوێکی لەگەڵایە دایکەکە گریە ژنەکەی تر براژنەکەی پێکەنی پیاوەکە شۆک بوو نەیەزانی چی بکە یعنی یەکێک ئەگرێ یەکێ پێکەنێ یەکێ نازانێت چی بکە مناڵەکەش کە ئەگریێ دەنگ مۆسیقا دەرەچێ مۆسیقا مۆسیقا قوت داوە نیوە و نیو قەپات بووە نیوە هینا ئەم ئەم هین ئەوەی قوت دابوو ها شتەکەی بۆ پاسکیل فیق فیق بەڵێ ئەو شتانەیە دەری کردبوو لە ناو دەمت کە فووی تێ بکەی ئەوە باوکی پێ بکەنێ کە فووی تێکەی ها دەرێکەی نازم تاقی کرێتەوە بۆ خۆی لەگەڵ هینا ڕێک چوو بە ناو بۆڕی هەناسەیەوە لەگە هەناسەدانا دەنگی هات. ئەوسا ڕوەدا. ئیتر ئەو حاڵەتانەیە ئینجا وتم بۆ نە مناڵەکە لە ماڵەوەی ئاوە خواردنەکە لە قوڕگین بۆ چی بکەی سەرەتا؟ ئەوە ئەویش سێ مستەوا هەیە. باش ئەوەش سێ ئەوە حاڵەتی مەترسیدارەوە. مەسەلەن ئەگەر من خۆم تەنیا بووم و خواردنێکم خوارد و لێرە وەستا وردە وردە خەریکە ئەبورێمەوە و دەرناچێ نە قوتە درێ نە دەرەچێت تەنیا خۆمم ئەبێ ڕاکەم و ئەمێمە بدەمە شوێنێکی ڕەقەوە ئاوها ڕاکەم و بیدەمە سوچێکەوە ڕەق بێ بۆ ئەم حجاب حاجزە ناوپەنجکە پاڵی سیەکانم بنێ زەختێ بکە ئەمە دەرچێت واتا من چیەکەم زەختێ لەسەر سیەکانەکەم وەک پەمپ دەری بێنێت ئەوە لە فیلمێکی ئەمریکی مەشهورە هەیە ئەگە بیبینن جۆرج دەبلیو بۆش تووشی ئەو ڕووداوە ئەبێت هەبووە شەو دەربارەی ژیانی دروست کراوە تووشی ئەو ڕووداوە بێ خۆی نەجاتەدا لەوەوە خەریکە ئەمرێت بڕیارەدات ژیانی ئەگۆڕێت جاوە بەراردا زەواج بکە نا ئەبێتە سەرۆکی ئەمریکا دکتۆر بۆنە لێواری قەنەفە ئاوایە ئەبێ ئەوە باشە ئەو لێوارە ئەو تیژە ئاو تیژە ئاها شتێکی ئاها شتێکی ڕق بدۆزەوە گرنگ ئەوەیە تو کەسێک نییە زەختت لەسەر بێ خۆت جسمی خۆت بالضبط دەبێ شتێک بدۆیستەوە ناتوانانی باوش لە خۆت بدەی بەس یەکێکی گەورە هات بینیم سێکەی شین بۆتەوە و بەس ماوە نەبوراوەتەوە ئەڵێ چییە ناتوانێت قسە بکە هەناسە نییە ئەڵێ ئەڵێ واکە خنکای هیچ ناکەی یەکسەر دەست ئاوها ئەمە مشت ئەمە بۆ سەر کوێ ناو ناوکی ئەچەقێنی و هەڵیەگری ئەمە هەلمچ مانۆڤەری پێ هەڵیەگری چییە کە هەڵگرتنەکە چییە خۆ بەس ئەوە نایچەقێنی ئاوها بەروبان ئەتوێ خۆ ئێمە پێستێ زۆر گەورەمان هەیە ناو پەنجک چیەکە ئەوە زەختەکە لە سیەکانی پەمپێ دروستکە ئەمە فڕدا پێنج جار بەرزیەکەیتەوە بە قوتی اینجا دەست ئاوها خەیت سەر سنگی نەختێ ئەدەیت بام پشتێ بە قوتی گەورەیە ئەمە باشە زۆر بەهێز بەهێزدا فڕێدا جا دەی دیسان دووبارێک تا فڕێدا بەس هەڵیەگری کەسەکە بە وەزنی خۆت. دکتۆر بەو ئاڕاستەیە دایانی کەسەکە بەو شێوەیە لەسەر دەستی تۆیە؟ بەس ئەیگری ئەمە جارێ نەبوراوەتەوە لێ دەی ئەو جا ئینجاکە پێنج جار ئەمە هەڵیگری کەسەکە فڕێدات کە گەشتە ئەوەی فایدەی نەبوو کەسەکە بورایەوە ئەگاتە چی؟ ئەگاتە CPR پێڕانەگشتی ئەگە پێ ڕاگەشتی دەرچوو سەر هەناسەیەک گەڕێتەوە دەرنەچوو ڕایەخەی محاولەکە بە پەنجە دەریهێنی دەرنەچوو CPR ەکە لەگە CPR دەرەچێ ئەمە بۆ یەکێک تازە والی هات مناڵێکە باشە مناڵە سەروی ساڵێکە چی لەکەی سەر ساڵێکە بۆ دە ساڵ ناتوانانی بە هەموو بە قوتێک لێدەی هەمان شت دابەز لەسەر چۆکت باڵای کورتە ناتوانم ئاوا بکەم من لەسەر چۆکم دانشم هەمان شت ئاها بەس بەو هێزە نەوەک وەک گەورەکە ئینجا کە وەست هەر دانیشم لەسەر چۆک ئەبم باڵای ئەو ئەدم بام پشتیە باشە بە قوت دەستت لەسەر ئێرەی بەس طبعا دانە بەر نەبێتەوە چکم هێزی نامێنێ ملاحەزەی زۆر جوانە بۆسمان دەست لەسەر سێنگی وردە وردە خەریکە بورێتەوە بێ دەستم لەسەر سێنگی بدەم بام پشتیە بەمە support م کردووە من لێی دەم بە قوت ناو لەپم بین هەردوو شانی نەک لە ملی زۆر ئەبێ ئاگادار بی نەگاتە مل پەنجەکام لە ملی نەدا لەوەیە ملی بشکێنم لەوەی سەری شتێک بکەم خەتی شان و بە خوارەوە ئەدەم بان پشتیە ئەوهانی بە قوت ئینجا گەڕێمەوە ئاوها بەرز یەکەم مناڵەکە بەرزەکەمەوە ئاوها بە قوت ناوکی بۆ سوور ناوپەنچک بۆ سیەکانی لەگەڵ خۆتەوە بەرزیەکەیتەوە ئێستا فڕێدا ئەویش ئەگە هەم پێ ڕانەگەشتم بورایەوە واتە شتەکەمەوە حاولەکەم جارێک دەری بێنم بە پەنجەگە توانیم نەمتوانی دەستکەم CPR ئەگەر کەسێک هەیە هەر ئەو دەقەی ئەڵێم کاکە تەلەفۆنی بۆ ئیسعاف کە وەرەوە لەوەی حەتاکو من ئەوەم کردبێت نەگاتەوەی بورێتەوە بۆ مناڵی هینت هەیە بۆ مناڵی بچووک کێشەکە لە مناڵی بچووک هەیە ئەوە کاک ڕێبین باسی کرد زۆر جار فەقیرە ئەوانە ئەمرن چی چی لێکەی ئەو مناڵە کۆرپانە کەواش قوتەدا لە شەش مانگان بەو لادە سەبا بۆشت قوتێدا ئەو مناڵە چی لێکەی ئەو مناڵی خێتە سەر ئەژنۆت و ئەدی دەبان پشتیە باشە ئەی سەر ئاوا زەختی لێکەی یان ئاوهای لێکە بەشکم دەرچێت ئەوجا ئەدی دەبان پشتیە لە ملی نەدا هەمان شتە لە یەک پەنجە خەریک ئەبیت و دەری بینی و تەواو. وەڵاهی دەست خۆش دکتۆر گیان بەڕاستی کاتەکەمان کۆتایی هات یەک کۆمەڵ پرسیاری ترشمان مابوو بۆ کاتی ڕووداوی هاتوچۆی سیارە بە جوانی دای بنین ئەو بابەتێکی ترش مار و ئەو شتانەش وتمان باس بکەین بەڵام هەوڵەدەین ئەم بەرنامەی بکەینە دوو بەش بەڕاستی بەشێکی تر ئیجازەی دکتۆر نەبیل بە ئامادەبوونی خۆی بۆ ئەوەی کۆمەڵە شتی تر باس بکەین بەڵام ئەم جارە بە شێوازێکی تر هەندێ شتتان بۆ دێنین بۆی زیاتر ڕوونکردنەوەی زیاتری لەسەر بدەین. کاک ڕێبین شیرین خان وەکو وتم ئێمە وەک گروپی شکۆی کەرکوک هەستاوین ئێستا بە workshop ێک تەقریبەن 100 کەس خەریکە بەشدارێ بێ ئەمانەوێ 1000 کەس دروست کەین ناو کەرکوکە ئەم شتانە بابەتانە بزانن حەزتان کرد ئێوەش سەردانمان بکەن هەفتەی داهاتووە حەزەکەی part ی دووەمی بەرنامەکە. لێرە من لەعاب و شت دێنم و ئیشەکان ئەکەین. ئەوە زۆر باشە. دوو سێ گەنجت بۆ دێنم و ئیشەکان واکەین مەیدانی بێ. ئەوجا کە کاریگەری زۆر زۆرە بێ بۆ بینەر. دەست خۆش. سپاس بۆ تۆ زۆر سپاس بۆ ئامادەبوونت دکتۆر نەمر. بە هیوام لە هەموو ماڵێکتان بەر لە هەر شتێک ئەو جانتا فریاگوزاریە سەرەتاییە هەبێ کە کۆمەڵێک شتی سەرەتایی پزیشکی تایە بۆ ئەوەی کە لە کاتی ڕوودانی هەر ڕووداوێکی نەخوازراوە نەپڕژێی مناڵێک بنێری بۆ سەلاجە و مناڵێک بۆ مجەمیدە و مناڵێک بۆ کەونتەر شوێنێکی تایبەت هەبێ کە هەموو شتەکان لەوێ بێ و دکتۆر لە هەموو قسەکانیا تاکیدی لەسەر یەک شت کردەوە ئەوش گرنگیدان بە کات و شەڕکردن لەکەڵ کاتایە جا بەر لەوەی کە شتێک ڕووبدات تۆ هەموو شتەکان لەگەڵ خۆت دابنە و دای حازری بکە. هەتاوەکو بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرین. خواتان لەگەڵ.